خوانداڵانی عزیز و خۆشەویست بینەرانی بەڕێز سڵاوتان لێبێ هیوادارم هەمووتان هەردەم هەردەم لەوپەڕی شادی و خۆشیدا بن هیوادارم ئەمڕۆ ڕۆژێکی زۆر خۆش و تایبەت و ئاسان بێ بۆ تۆی بەڕێز هەموو ڕۆژێک ڕۆژێکی نوێیە دەستپێکێکە سەرەتایەکە دەرفەتێکە دراوە بە تۆی بەڕێز بۆ ئەوەی بتوانی کارەکانتی پێ ئەنجام بدەی هەموو ڕۆژێک دەرفەتێکە بۆ خوێندن بۆ پێگەیشتن بۆ کاری باش بۆ سەرکەوتن بەخێر بێن بۆ ماڵی کوردۆ کاتی چیرۆک ئەمڕۆ کۆمەڵێک میوانی زۆر ئێسک سووک و بەڕێز لێرن میوانان بەخێر بێن ژین ئێوە دەنگتان چەند خۆشە بەڕێزم ناو چییە؟ زینب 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 خان بەخێر بێ بەڕێزم تۆ ناو چییە؟ دارین دارین کاک دارین بەخێر بێ خۆش بسەلامەت بێ بەڕێزم تۆ ناو چییە؟ زارین بەڵێ؟ زارین وارین؟ تەواوە؟ بەڵێ وارین تەواوە؟ بەخێر بێ وارین خان خۆش بسەلامەت بێ هەمووتان زۆر بەخێر بێن خۆش بسەلامەت پێتان خۆش بۆ ئەمڕۆ بێن بۆ بەرنامە بەڵێ بەڵێ ئێوە تەماشای ئاوا دەکەن چ جار کاتتان دەبێت تەماشای بەرنامەکانی ئاوا دەبینن بەڵێ دەبینن کەمێک منداڵان دەبینن یا شتەکە چی دەبینن لە ئاوا تەماشای چی دەکەن ئەم زیاتر تەماشای درامای پێدا درامە پێت خۆشە؟ لەگەڵ کەسێک تەماشای دەکەی؟ لەگەڵ دایکت؟ نا لەگەڵ برا لەگەڵ برات ئەدی تۆ بەڕێزم؟ ئەش بۆ فلیم بەڵێ؟ بۆ دراما دراما؟ سریەکەم دەبینی؟ بەڵێ هیچ شتی منداڵان دەبینی؟ نەخێر؟ لە یوتیوب؟ لە یوتیوبیش نابینی؟ هەر تەواو دەست خۆش تۆ بەڕێزم؟ من دراما دراما؟ بەڵێ چ درامایەکتان پێ خۆشە؟ ناوی؟ ئەمن ئەوام دراما بوو بەس تاو بوو بە نازانم ئەری ناوکت بوو ناوی چی بوو؟ ناڵا نازانی ناو لە بێ سێرمان دەکرد زۆر باشە زۆر بەخێر بێن دەست بگرا نازانم ئەو بەڵێ؟ ناوی چی بوو؟ ئاوی دیگو باشە دەستم بگرا دەست خۆش بژین ئێوە ئێوە دەست نە قوتابخانە؟ بەڵێ زۆر باش ئێستا قوتابخانە هەیە؟ نەخێ بە ئۆنلاین ئەخێنین بەڵێ؟ بە ئۆنلاین بە ئۆنلاین بەڕێزم بە ئۆنلاین چۆنە دەتوانی بە منداڵان بڵێ؟ چی دەکەن؟ سەیری دەکەین بە بە کۆمپیوتەر؟ نا بە تەلەڤیزۆن تەلەڤیزۆن؟ بە تەلەڤیزۆن و مۆبایل بە تەلەڤیزۆنیش دەبێ؟ بەڵێ بەس دەبێت کەناڵی پەروەردەی کەناڵی پەروەردەی سەیریەکەی لەگەڵ مامۆستاکە ئینوسی و ئێخوێنی قوتابیەکانیش دەیان بینی؟ نەخێر فەقەت تۆ؟ بەڵێ یعنی بەس بەڕێزت تەنها تۆ و مامۆستا بەیەکەوە کەسی تریت لێ نیە؟ نە مامۆستا ئینوسی بڵاویەکاتەوە هەموو کەس دیەک مامۆستا هەموو کەسەتی هەموو پۆلیپێنسیان هەموو مەکتەبەکان بەڵام یەکتری نابینن ئێوە بەس پەیامەکە دەبینن چی نووسراوە دەبینی؟ بەڵێ کامی خۆشترە بەڕای ئێوە بەڕای تۆ کامی خۆشترە چی قوتابخانە یا ئۆنلاین؟ لای قوتابخانە خۆشترە؟ لەبەر چی خۆشترە تۆ پێ زۆر خۆشە ئۆنلاینەکە ئۆنلاینەکە خۆشترە؟ مەز مەکتەبەکە زۆر خۆشترە مەکتەبەکە خۆشترە باش یعنی بچینە قوتابخانە خۆشترە لەبەرەوەی چی لێیە؟ قوتابخانە هاوڕێکان تی لێیە هاوڕێی لێیە هاوڕێی ڕەفیقەکان لێیە ئافرین خۆشترە تێکەڵ بە یەک دەبین بە یەکەوە قسە دەکەی گاڵتە دەکەی گەمە دەکەی یاری دەکەی یانیش لە یەکتری شت فێر دەبین وانییە؟ بەڵێ زۆر باشە هاوڕێتان زۆرن؟ بەڵێ ئافرین تۆش هاوڕێت زۆرن؟ بەڵێ منیش زۆرم هەیە بێن ئەوەندە هاوڕێم زۆرە
هر پیام خوشه زیاتر و زیاتر بن همو کردستان هاورم به هر پیام خوشه برای من با خم زورم حزلیه هاورم هبه باشه یان باش نیا باشه سن هاوره هبه خوشتر اوانیا بیک اوان هموش تیک بیک اوان خوشه وایا بله. اگر تو بتنها لجوریک لمالو دانشی بس بتنها یاری بکی اوان خوشتره یا لگل چند کسی که یاری بکن اگر چند کسی که یاری بکن خوشتره بلن یاری کن من شتکن من بش کن شعری کن لگل یک تری ها؟ بله بله وای ها؟ وای بله شتی باش دتوانی لیک فیر بین کاتی خوش بسر بری زور باشا دستان خوش بیم بیتان خوش امرو چی رو ککتان بافگیر ما؟ بله یا بخوین ما؟ بله بیتان خوش ها؟ اگر خویشتن هات آسایه ها؟ چکات یک زور باشه با چی رو خوند نوا؟ شان شان شوان شوان پیش خوتن ها؟ خوتن لکاتی چی رو خوند نوا دو جو باویش دادین بگو من همو کات یک دتوانین چی رو بخوینی نوا بلام بگو من پیش خوتن باشترین کاتا گنجاو وانی بو همو تمنیک وایا؟ مرزنیه یک یک چوار سالان بی، شش سالان بی، حوت سالان بی، یا دو سالان بی یا تمنی بچوکتریش بیده توانی چی روکی بو بخوینی و هل سرطاو ببین به هاوره لگل کتیب وایا؟ بله دست خوش جل باشا عزیزانم ایوش لما علاوه لشوینه چی خوش دانیشه درگاکت داخه اگر کسی کت لگلا بیاکه و دانیشن پال دو با خود کاتی چی رو که اگر باوش کد دا آساییه اگر دانشتی همو من بیاکه و جویده گرین زنین لم چی رو که چی فرده بین چه آموشگاری چی تیه دایه و بسر حاته کن باسی چی دکن هیوادارم همو من لی سودمن بین زور باشه آمدن بله چیروچی امزاره من لا چیروچی کمالا چیروچی شاری گلینا شاری گلین نوسینی مصطفى اوز اگر راستم متبت چیروکا کمان بناوی شاگردی ساعت چیه تو دزانین شاگرد چیه؟ یعنی او عمله بله یعنی لایکسک ایش بکه کار بکی. بونمونا برزت مارکتی کت هیا. منیش دیم لیوه داوای ایش دکم برزت دلی پیوستی من با کسی که بیه لسر کاسه دانیشه قاسه یا پیوستی من با کسی که لیره ناو مارکتی که پاک کاتوا من دیم دیم دلی ورا جگا هیا فرمو ورا لیره ایش که من دبم با چی؟ دبم با؟ شاگرد که اوش پیشه که جوانه ریکو پیکه لبر اوی بجیوی پی دابینده که وایا؟ بله پاره پی پیداده که با اوی بتوانی با خود خرجی که زور باشا دست پیب کم؟ بله آفرین شاگردی ساعت چی؟ روژه چیان آزاد بریاری ده سردانی کاک رزای دراوسیان بکات که باشترین ساعت چی شهرکه بو سالانه چی زور بو بطنها کاری ده کردو شاگردی نده گرد هکاری امش او بو که کاک رزا متمانی به هیچ کام لوانه نده کرد که دهات نلای بو کار کردن آزادیش کاتی چی گنجاوی دوزی و چو سردانی کاک رزا کاک رزاش دوای پیشوازی لیه کردن چو چای هنو ایتر بدم چا خواردنوا کوتنا قصه کردن لکاتی گفتگو قولکان دا من دالی چی تمن یازده دوازده سالان خوی کرد با دوکانه کداو کجمیره کشی با دستاو بو مام رزا گوتی فرمو رولا چی دوه؟ من دالکا گوتی
كاتجميرة كمان لكار كوتوا باوكي شم قتي كا بو ايوي بهينم مام رزا قتي باشا كرم دورو بري ايوارا سريك مان لي بدوا بو او كاتا تواهو دبيت دوای اوا منداڵەکا چاوی چووە سەر کاتژمێرەکانی ناو دوکانەکە و ئاگای لە دەوروبەری نەما بە ناو دوکانەکەدا دەسوڕایەوە و دەسوڕایەوە و تەماشای کاتژمێرەکانی دەکرد هەندێکیان کاریان دەکرد و هەندێکیشیان هەڵوەشێندرا بوون چاوەڕێی چاککردنەوە بوون كاك رزاش آقاي لمندالك نماو دستي كربا تاكر نوي كاجميركي جير دستي للايك لقل آزاد قصيدة كردو لولا شوا خريشي كردنوي كاجميركا بو دواي ماويك قصا كردن حستيان بوا كرد كا مندالك هشتا لناو دوكانك هدايا مندالكا بسرساميكي زوروا تماشاي دستي كاك رزاي دا كرت هر كحستي كرد آزادو كاك رزا تماشاي دا كان اتر اويش درويش آزاد قتي كاك رزا بو بيرناكنوا پاش 50 سال لو دوکانه دا ایدی چه کاتژمێر چاک دەکاتەوە کاک رزا کەمێک بیری کردەوە خو کاک رزا ئێستا لە تەمەنی 50 سالی دایە اگر 50 سالی تریش بژی ئەوا دەبێتە 100 سال لە 100 سالی دا زور زحمتا بتواني كاجمير تاك بكيتو كاك رزا والامي دايوا هرچونك بيت اوا من نابم اي باشا چه دبيت بيرم لوايان نكردوتوا دواي چند سالشي تر دوكانكا دادا خمو لمالوا دادا نيشم ای باشا ام ایشت چی بسر ده اگر خلچی کاجمێرەکەیان لە کار بکەوێت کەس نەبێت بۆیان چاک بکاتەوە کاک رزا دەبێ مرۆڤ بیر لە دوا ڕۆژ بکاتەوە و هەوڵ بدا بەرهەمێکی بۆ داهاتوو هەبێت پێویستە کەسێکی وەک ئەو منداڵەی کەمێک پێش ئێستا هاتە دوکانەکە وەک شاگرد بگریت ئەو کات هەم ئەم ئیشە بەردەوام دەبێت و خزمەتی خەڵکی پێدەکرێ هەم ئەم منداڵەش دەبێتە خاوەن کارێک دەبێ بەرهەممان بۆ داهاتوو هەبێت بۆ ئەوەی نەوەکانی داهاتوو لە خۆشیدا بژین وەڵامی کاک رزا بۆ ئەم وتانە تەنها بێدەنگی بوو دوای ئەوەی ئازاد ڕۆیشت کاک رزا تەنها بیری لەم مەسەلەیە دەکردەوە دەبێت بەرهەممان بۆ دوا ڕۆژ زۆر بێت هەرگیز بەم شێوەیە لەم بابەتەی نەڕوانی بوو پێشتر دەوروبەری ئێوارە کە منداڵەکە هاتەوە بۆ وەرگرتنەوەی کاتژمێرەکەی کاک رزا لەسەر کورسیەکەی تەنیشتی دای نیشاند لێی پرسی ناوت چییە هیوا مامە گیان کە کاتژمێرەکەت هێنا زۆر بە پەرۆشەوە سەیری ئەو هەموو شتانەت دەکرد دەتەوێ ببی بە شاگرد لای من
هیوا هر که امیج ویلی بو لخوشی خریق بو بال بگیره وتی بدل نیایی و مام رزا بگو من بلام دبه لپیش دا پرسیک بباو کشم بکم باشا رول جان چاوری ولامت دبم من دالکا ببی اوی لیک ترکش بوستی یکسر برا کردن چو مالوا را کردن یچی وا هر ددگود دفره هیوا دمیگ بو حزیلم کاره بو او کاک رزاش رازی بوا استا تاک ایشی او بو که مالوا رازی بکاتو دست بکا بکار کردن للای مام رزا کتایی کمی که خوت نهاد؟ خوش جوی گرتن لچی رو؟ بله تا استا کس چی روشی با جراونه تا؟ امین بخون دبخین دا بخود؟ دت خوین دوا؟ آفرین با چه زمانیک؟ با کردی؟ با کردی آفرین بلام اما یکم زاره کسی چی رو بخوینه تا؟ نه بود بخوینه تا؟ با کومن؟ نه یکم زارم نیه بله؟ همیش یکم زارم نیه یکم زاره دنیه زور باش من لقوتا خانه اما خوین دوا لفرسا خود آن دت آخرون دو؟ بله. کسی باید آخرون دیو؟ کسی من دادن آرزوک فرسو کسی که آخرون دو؟ زور باشه. کسی پی خوشه اگر حزب کن من هیچ پرسیار نکم خود آن بو اوی ها پرسیار کردن هندک جار و آمان لیده کمی ها بشل جن وای لبروی واد زانی پرسیار که زور آسایه اگر ایو پرسیار اگر من بکن من نیزانم زور آسایه دلم نیزانم یا بیرم لینه کردو تو یا دروم بایده گرم کس حزیلی باس چیروک کمان باسی چیه بو؟ نایو چی بو چیروک کمان؟ چیروکی شاگردی نایو چی بو؟ شاگردی شاگردی ساعت چی؟ ساعت چی چیه؟ کجمیر چاگکاتو کجمیر چاگکاتو کجمیر با کردی اما راحتویم بلین ساعت وایا؟ ساعت لا ساعه عربی و هاتوا ساعه عربی و کجمیر کردیا هستن لیه باسی کن کمیک؟ هستن بیرما باسی چی بو؟ با عرضی خودتان اگر هستن لیه بله اما زور باشم اصلا یه شاگردی اهن کرک دستیت دوکانه بوچی بوی چیپ کات بوی کجمیر کی مالوان یا باو کی چاک کات وایا اما بوچی دستین بو لای ساعت چی بوی اگه کیش من پی بی وانیا یا و تابچین ساعتی گو کری بردی لبروی ساعت که این چی بو تکش تکشو بو آفرین استاد دگینه آ تک چو بو ویستی چو بولای که مام؟ مام رزا مام رزا چو چی بکن؟ کجمیر که چاکاتو کجمیر که چاکاتو چی با مام رزا گود بوتی؟ اوه کجمیر مام بو؟ چاکاتو اویش پی گود؟ دوری ارور دوری ارور اویش چو بناو دکانکه مام رزا زور گران و بو؟ سری کجمیر کنی سری کجمیر کنی کرده بو سری سرما بو لوشتانه آگای لا هیز نما بو دوائی که آزاد کلوه بو گوتی مام رزا بو بیر لو نکردو توا که تمن پنجا سالانا کسی بی لیتفیر بی وایا چون که او گوره ده بی پیر ده بی طاقتی نامینه کسی که تر بهنه فیری بکا وایا ایدی هیوا فیر بو لوه بو با شاگرد ساعت چی دستی کر بکار کردن ما بو؟ بله دستا خوش بی زور سپاس که آماده بون سپاس تانده کم
عزیزانم دایکان باوکان من دالکانتان بینن ورن ببن بمیوان لما مال خوشه سردانی مال پری آوا بکن و کوی دی بینن تنها کامیره موبایلکت برانبر بو چوار گوشه کیو آر کود راگره دا چی تناو مال پری آوا بشی منالان من دالکت ناو نوسکو جماره موبایلکت جه بلا امش بخوش حالیو پیوندیتان پیو دکین تا من دالکانتان بین ببن بمیوان بجدار بن چالاشی بکن لم مالا ام مالا مالی همو من دالشی ام کردستانه پیش کتا پیش مال آوا داوادکم همکارانم دیاریکان من با بینه دست خوش زور سپاس بریزم زور سپاس باستان دکم که آماده بون دستان خوش به بجین ایوا عزیزانم تا چی روشی آینده آودان به تواوی گوی زمین آودان به ولاتی تو ولاتی من ولاتی ایم همومان کردستانی خوش و جوان و رنگین مال آوا بای بای